لله نحمده ونستعينه ونستهديه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تنجي قائلها من النار يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا أرسله بين يدي الساعة بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا فبلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين وأصلي وأسلم على هذا النبي الكريم الذي صلى الله عليه في محكم كتابه حيث قال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله الكريم وطاعته ولزوم أوامره وكثرة مخافته فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله في وفيكم وفي الخلق أجمعين يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة وصاحبها في النار عزیزان و دانیشتوانانی ماڵی پەروەردیگار سەلام و ڕەحەماتی خوای پەروەردیگار بڕژێ بەسەر هەمولایەکمان لەم ڕۆژە مبارەکە و لەم کات و ساتە زێڕینە کە تێیدا دوعا قبوڵە ئەچینە خزمەت بابەتێکی زۆر گرنگ یەکێک لە سیفەتە گەورەکانی ڕەب العالەمین کە خوای پەروەردیگار لە قورئانە لە زۆر شوێنە تەئکیدی لێ ئەکاتەوە و بەندەکانی خۆی ئاماژە پێەکا و هانەدا بەوەی کەوا خۆیان بڕازێننەوە بەم سیفەتە جوانەی ڕەب العالەمین هەروەک ئەم سیفەتە سیفەتی هەموو پێغەمبەرانی پێش محەممەد المستەفا و هەروەها محەممەد المستەفاش بوو عەلەیهی السەڵات وەسسەلام ئەویش سیفەتی عەدلە سیفەتی دادپەروەریە با بزانین دادپەروەری چەندە گرنگە لە نێو مرۆڤایەتی بە تایبەت کە لە ئێستادا هەموو جیهان پێوە بە نەبوونی دادپەروەری و دادگەرایەتی ئەناڵێنێ ئەوەتە کاتێک کە تەماشای قورئان و فەرموودەکانی پێغەمبەری خوا ئەکەین عەلەیهی السەڵات وەسسەلام ئەبینین دادپەروەری تەنها خۆی لە یەک بڕگە و بابەت کۆ ناکاتەوە بەڵکو دادپەروەری چەند جۆرێکی هەیە لەم خوتبەیەدا حەزەکەم تیشکێک بخەمە سەر ئەو جۆر و بابەتانەی کەوە لە قورئان و لە فەرموودەکانی پێغەمبەری خوا عەلەیهی السەڵات وەسسەلام ئاماژەیان پێکراوە یەکێک لەو بابەتانەی کە ئینسانی مسلمان هەستی پێەکا لە دینەکەی ئەبێ ئینسانی ئیماندار دادپەروەر بێ لەگەڵ ڕەب العالەمینە هەروەک چۆن خوای ڕەب العالەمین دادپەروەرە لەگەڵیان ئەویش بە هەمان شێوە واجبە لەسەری دادپەروەرانە ژیانی خۆی بگوزەرێنێ لە دنیا بۆ ئەوەی نەبێتە کەسێکی زاڵم لە بەرامبەر نەفس و خودی خۆی بەهۆی ئەو زوڵم و ستەمەیەوە سەر بچێشێ بۆ ئاگری دۆزەخ و هەم لە دنیا و لە قیامەت ماڵوێران ببێ ئەوە تا یەکەمیان دەفەرمێ العەدل مع الله دادپەروەرایەتیە لەگەڵ خودای ڕەب العالەمین چۆن ئینسان دادپەروەرە بێ لەگەڵ خوای پەروەردیگار
ئەوە تا پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام بۆمان شیعەکاتەوە و ڕوونەکاتەوە فەرمێ ڕۆژێکیان کە لە مەعاذەوە بۆمانە جێڕێتەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ فەرمێ ڕۆژێکیان كنت ردف رسول الله صلى الله عليه وسلم على حمار يقال له عفير دفرميت معاذ رضا ورحمة خوای لێبێ ڕۆژێکیان لە پشت پێغەمبەری خوا لەسەر گوێ درێژێک دەڕۆیشتین بەڕێگا پێغەمبەری خوا عەلەیهی الصلاة والسلام پێی فەرمووم یا معاذ أتدري ما حق الله على العباد ئایا ئەی معاذ دەزانی حق و مافی خوای پەروەردگار لەسەر بەندەکانی چییە؟ وما حق العباد على الله وحق ما في بندكاني خواج لسر پروردگار چییە؟ معاذ لەوەڵامە ئەفەرمێ قلت الله ورسوله أعلم خوا و پێغەمبەرەکەی شارەزاترە و زاناترە لە من بەوەی کەوا من بزانم ئایا مافی خوا بەسەر بەندەکانیەوە چییە و مافی بەندەکانیش بەسەر خوداوە چییە؟ اینجا پێغەمبەری خوا عەلەیهی الصلاة والسلام ڕوو لە مەعاذەکە و بۆی شەرحەکە و باسەکە أفرمي فإن حق الله على العباد أن يعبدوا الله ولا يشركوا به شيئا أفرمي حق ما في خدا بسر بندكاني وأويا كبندكاني بيبرستن وشرك هاول وهاو بشبو بيدانك نبريار ندن كواتا حركاتك ئێمەی مسلمان لە بەندایەتی کردن و ملکەتی کردن ماندا هاوبەشیمان نەنواند لە بۆ خوای رب العالمین کەواتە ئێمە عەدالەتمان نواندووە و عەدالەتمان چەسپاندووە لە ژیانی خۆمان و لە دینەکەی خۆمانە بەڵام خوا نەخواستە هەر کاتێک لەگەڵ رب العالمینە کەسێکی ترت خۆشویست خۆشەویستیەکەی گەیشتە ئاستێکەوە خۆی بە قوربانکەی و خوێنی بۆ بڕێژی و خۆی فیداکەی و بەخشینی ماڵیە بۆ سەرفکەی کەواتە ئەو کاتی زوڵمت لە نەفسی خۆت کردووە و زاڵمی لە نەفسی خۆت و لە دنیا و لە قیامەتیشا بەرپرسیار ئەبێ بۆیە بەڕاستی بەندایەتی کردن هەر ئەوە نییە وەکو زمانی قوڕەیش و زمانی پێغەمبەری خوا عەلەیهی الصلاة والسلام هەر کەسێک بتێک بتاشێ و لە ژوورەکەی خۆیان دای بنێ ئێستا کە ئەو عادەت و نەریتە شتێکی نامۆیە بەڵام شەیطان لە جێگای ئەم بتوو هەیکەل و سەنەمانە چەند شتێکی تری تاویز کردووە بۆ ئینسانەکان و فێڵی لێکردوون بەوەی کەوا زۆر کەس هەیە ئینسانێکە پەرستێ زۆر کەس هەیە فکرە بۆ چوونێکە پەرستێ زۆر کەس هەیە شەخسیەتێکە پەرستێکەوە هەر کاتێک ناوی ئەهێندرێ بە خراپە ئەوەندە تێک ناچێ ئەوەی کەوا لە کاتێکە کە ناوی بەخراپ خودای رب العالمین ناوی بەخراپە دێتن بۆیە ئەبێت تەماشای دڵ و دەروونمان بکەین ئایا خۆشویستنی خوا و جێکردنەوەی حوبی خوا و پێغەمبەرەکەی عەلەیهی الصلاة والسلام تا چەند لە دڵەکانماندا ئاستی تێدایە و پلە و پایی خۆی گرتووە و هەروەها لە حەدیثەکەیە فەرمێ وحق الله وحق العباد على الله وحق ما في بندكانش بسر خوا وأويا ألا يعذب من لا يشرك به شيئا حركاتك كبندي مسلمان هاوتاو شريكي بو خداي رب العالمين بريار ندا خوي پروردگار حق لسري كوا بندكي خوي العذاب قيامتها دور بخاو نجاتي بداو ببهشتي بريني شاد بكا بۆیە بەڕاستی خوای پەروەردگار عادیلە و ئەم سیفەتە جوانەشی پێخۆشە لە بەندەکانیان ڕەنگ بداتەوە ئەوە تا بینین کاتێک کە خوای پەروەردگار ئەمرەکا بە بەندەکانی خۆی لە کاتێکەوە دوو بەندە دوو کەس دوو عەشیرەت دوو هۆز ناکۆچیانەکەوێتە بین ئینسانی ئیماندار ئەبێ بە عەدالەت حکمدا لە بینیان ئەوە تا خوای پەروەردگارە فەرمێ وأن يحكم بينهم بما أنزل الله دەفەرمێ حکم دای پێغەمبەری خوا عەلەیهی الصلاة والسلام لە نێوانیان بەوەی کەوا خوای پەروەردگار نردوویەتی بۆت کە قورئانە بۆیە لە ئاەتێکی ترا فەرمێ يا داود إنا جعلناك خليفة في الأرض فاحكم بين الناس بالحق ولا تتبع الهوى فيضلك عن سبيل الله ئەفەرمێ هەر کاتێک کە ئینسان حکمی بە عەدالەت و دادپەروەریدا لە نێوان دوو کەس لە نێوان دوو عەشیرەت ئەو کات
شوێن کەوتووی هەوا و هەوەسی خۆی نابێ ڕاستی چۆنە ئاواڵێ ئەگەر هاتوو ڕاستیەکە لە زەرەری خۆشی بشتێتەوە. بۆیە پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەڵات وەسەلام لەبارەی ئەو کەسەی کە عادلە و دادپەروەرە و حکم ئەدا لە نێوان دوو کەس یاخود لە نێوانە دوو عەشیرەت و دوو حیزب و دوو کۆمەڵ بەعەدالەت ئەفەرموویەتن سەبعەة یوظلهم الله في ظله یومە لا ظل إلا ظله. یەکێکیان لەوانە ئیمام عادل. ئەفەرمێ حەوت کەس هەن لە ڕۆژی قیامەتە ئەم حەوت کەسە خوای رب العالمین لە کاتێک کە خەڵکی هەر هەمووی لە ناخۆشی و تەنگە چەڵەمەییدایە بەڵام خوای پەروەردیگار ئەم حەوت کەسە لەژێر سێبەری عەرشی خۆی حەسێنێتەوە. یەکێکیان کەسێکە کەوا ئیمامێکە قازیەکە سەرۆکێکە مەسئوولێکە کەوا دادپەروەری لە ژیانی خۆیدا پەیڕەو کردبێ. بۆیە کاتێک کە بینین لە ژیانی ئێستای خۆمانە ئەم دادپەروەریە زۆر کاڵ بۆتەوە بگرە نەماوە. بۆیە هەموو ئینسانەکان سەرگەردان بوون ژیانیان لێوێڵ بووە و لێتێک چووە. خەڵکان لە برسان ئەمرێ لە ساڵێک کە 2025 و خەڵک خاوەن و شانازی بە تەکنەلۆجیا و عەولەمەوەکە ئەبینین کەوە مسلمانانێکی بێتاوان لە نەبوونی و لە برسێتی و لە قات و قڕیە قڕەکرێن و ئەنفالەکرێن بە پێشچاوی هەموو عالەمە بە پێشچاوی هەموو ئینسانیەتە. کەسێکیش ناتوانێ لەفزێکی حەق بدرچێنێ و هەروەها دیفاعێک بکە. لە کاتێکا کابینین خوای رب العالمین بێ ئاگا نییە. خوای پەروەردیگار هەموو شتێک ئەبینێ هەموو شتێک ئەبیستێ هەموو شتێکیش ئاگای لێیە بەڵام ئینسانە عەجەلە ئەکا لە کاتێکەوە منزەرێک ئەبینێ ڕووداوێک ئەبینێ ئەڵێ بۆ خوای پەروەردیگار تۆڵەیان ناکاتەوە. بەڵام خوای پەروەردیگار بە سەبرە. ئەو تەدبیر و ئەو تەفکیرەی کە ئینسان هەیەی بۆ ئیش و کارەکانی دنیا زۆر فەرق و جیاوازە لەگەڵ تەدبیر و ئیش و کارەکانی خوای رب العالمین. لە کاتێک کە پێغەمبەری خوا فەرمی عەلەیهی الصەلاة وەسەلام اتقي دعوة المظلوم فإنه ليس بينه وبين الله حجاب. دەفەرمێ خۆت بپارێزە ئەی ئینسان لە دوعا و نزا و پارانەوە و جەرەک سووتانی کەسێک کەوا زوڵمت لێ کردیە. چونکە لە کاتێک کە دەرز بەرز دەکاتەوە لە بۆ رب العالمین هیچ پەنایەک هیچ پەردەیەک هیچ ڕێیەک هیچ بربەستێک لە بینی ئەو لە بینی رب العالمیندا نامێنێ. خوای پەروەردیگار دوعا و نزاکە و پارانەوەکەی قبوڵەکە و جیرایەکە. بۆیە بەڕاستی ئازیزان ئەبێ زۆر زۆر بترسین لە کەمترین زوڵم لەوەی کەوا زوڵم لە کەسێک بکەین لە ژێردەستەماندا بێ لە منداڵەکانمان لە خێزانمان لەو کرێکار و کاسبکارانەی کە لە ژێردەستمانە کارەکەن. واللهی ئەگەر بەقەد یەک پێنس زوڵمی لێ بکەی لە خودای رب العالمین بزر نابێ. لە ڕۆژی قیامەتە ئەهێت و یەقە دەگرێ داوای حەقەکەی خۆی کاتەوە داوای ئەوە دەکات بۆ زوڵمت لێ کرد. دەی لەو کاتەدا چی جوابی خوای رب العالمین ئەدەینەوە؟ بۆیە بەڕاستی ئازیزان چۆن ئەم خدا رب العالمینە کەوا ئەجر و پاداشتێکی گەورەی داناوە بۆ ئیمامی عادل و سەرکردەی دادپەروەر بەڵام لە بەرامبەریشە تۆڵەکە و عەزابەکە و ئێش و ئەشکەنجەکەی زۆر گەورەیە لە کاتێکەوە عەدالەت نانوێنێ و زوڵمەکە و ستەمەکە لە ژێردەستەکانی. بۆیە خوای پەروەردیگار باسی یەک لە عوقوبەکانمان بۆکە بۆ ئەو کەسانەی کەوا خۆیان بە گەورە زانیوە و زوڵمیان کردووە و عەدالەتیان پەیڕەو نەکردووە لە ژیانیان. ئەفەرمێن لە ڕۆژی قیامەتە هەندە بچووک ئەکرێنەوە کە ئەکەونە بن ژێردەست و پێی خەڵک تاوەکو عەزاب بچێژن و ئێش و ئەشکەنجە بچێژن. بۆ چونکە لە دنیا خۆیان پێ گەورە بووە لە دنیا پێیان وا بووە کەس لەوان باڵادەستر نییە و کەس توانای وانی نییە. زوڵمیان لە خەڵک کردووە و خەڵکیان برسی و قات و قڕ کردووە. بۆیە خوای پەروەردیگار ئێستا ئاوایان لێیەکە.
بۆیە پێغەمبەری خوا فەرمی عەلەیهی السەڵات وەسەلام سێ کەسی قاضی هەن، واتە سێ سەرکردە و مەسئوول و دادپەروەر کە قەضاوە دەکەن لە بەینی خەڵکی، لەم سێ کەسەیە دوانیان ئەچنە جەهەنەم، یەکێکیان ئەچێتە بەهەشت. بزانین ئەوەی ئەچێتە بەهەشت کێیە؟ ئەفەرمێ اثنان في النار وواحدة في الجنة، یەکەمیان رجل عرف الحق فقضى به فهو في الجنة. قازیەکەوە لە کاتێک قەزاوەت و حکم ئەدا لە بەینی دوو کەسە، ئەزانێ حەقەکە لای چێیە و قەزیەکە بە جوانی لێکۆڵینەوەی لێەکە و حەقەکەش بەلای خاوەن حەقەکەدا ئەدا، واتە قەزاوەتێکی حەق و دادپەروەرانە ئەکا. پێغەمبەری خوا فەرمی عەلەیهی السەڵات وەسەلام فهو في الجنة، ئەوە لە بەهەشتە. ورجل عرف الحق فلم يقضي به وجار في الحكم فهو في النار. ئەفەرمێ قازیەکیشمان هەیە کە بەداخەوە زۆربەی قازیەکانە کەونە ئەم بابەتەوە. ئەفەرمێ حەقەکە ئەناسێ، ئەزانێ خاوەن حەق چێیە و خاوەن ناحەق چێیە، بەڵام حەقەکە ئەداتە کە ساحب زاڵمەکە و ئەوەی کەوا زوڵمی کردووە و ستەمی کردووە و خاوەن حەقەکە بێبەشەکە لە حەق و مافەکەی خۆیە. پێغەمبەری خوا فەرمی عەلەیهی السەڵات وەسەلام فهو في النار، ئەوە بەشی دۆزەخە و ئەچێتە دۆزەخ. و قاضی سێممان ورجل لم يعرف الحق فقضى للناس على جهل فهو في النار. قاضیەکە کەوە نازانێ حەق بەلای چێیە و چێ خاوەن حەقەکەیە و هیچ علمیشی لە قەزاوەت و لە بڕیارداندا نییە، بۆیە بە کەیفی خۆی بە هەوەسی خۆی حکمەدا. بۆیە پێغەمبەری خوا فەرمی عەلەیهی السەڵات وەسەلام ئەوەشیان بۆ ئاگری دۆزەخە. بۆیە بەڕاستی ئینسانی ئیماندار حتا دەبێت دادپەروەر بێ لە بەرامبەر منداڵەکانی خۆیە. ئەبینین ئەوانەی کەوا کوڕ و کچیان هەیە، فەزلی کوڕەکان ئەکەن بەسەر کچەکان، یاخود ئەوانەی ساحبی زیاتر لە یەک خێزانن، فەزلی خێزانە بچووکەکەی ئەکا بەسەر خێزانە گەورەکەی. پێغەمبەری خوا فەرمی عەلەیهی السەڵات وەسەلام لە ڕۆژی قیامەتە دێتن وشقه مائل، دەفەرمێتن لایەکی کەوتۆتە زەوی، وەکو بڵێن بە سەقەتی بە دیسەی بڵیایەتە خزمەت خوای پەروەردیگار، بە شێوازێک دەیە کە خوای پەروەردیگار وەی لێیەکا خەڵک هەر هەمووی ئەیناسێتن کە ئەو کەسە ئینسانێکی نادادپەروەر بووە. بۆیە بەڕاستی ئینسانی ئیماندار ئەبێ ڕەچاوی دادپەروەری بکات لە هەموو شتێک، لە هەموو ژیانیە. ئەگەر وامان کرد وەڵڵاهی خۆشگوزەرانی، ئەمانەت و ئاسایش باڵە کێشێ بەسەر عائیلەکانمان، بەسەر وڵات و نیشتیمانمان، بەسەر هەموو ژیانی ئینسانیەت کە هەموو ئینسانەکان لەبەری ئاحەسێنەوە. سێیەم جۆر لە جۆری عەدالەت و دادپەروەری ئەوەیە کە ئینسان هەروەک باسمان کرد دادپەروەریە لە بەینی خێزانەکان. ئەوە تا خوای پەروەردیگارە فەرمێ وعاشروهن بالمعروف. ئینسانی ئیماندار دەبێ لەگەڵ خێزانەکانیا باش بێ، دادپەروەر بێ، نابێ ڕەزیل و دەستقوچێن بێ بەوەی کەوا نەبەخشێتە بەسەر خێزان و مەسروفی خێزانەکەی نەکا. وەڵڵاهی زۆرمان بیستووە لەوەی کەوا پیاوەکە بەس غارەغاری ئیشکردنی تی و دینارێک سەرف ناکە بۆ خێزان و منداڵەکانی، هەر ئەیڵێتەوە و ئەینێرێتەوە بۆ کوردستان و بۆ شوێنێک کە لە نەوخۆی ئیستیفادەی لێەکە لە ئاخیری نە کەسێکی ئیستیفادەی لێەکەوە بێتە میرات. زۆرمان دیت منداڵەکانی کەوا لە میراتەکەی شەقشەقانەوە پارەکەیەکەن، نازانی ئایا ئەو پارەی کەوا بەجێ هێڵێ بۆ منداڵەکانی سبەینێ خێر و خێراتی بۆکەن یاخود لە گوناه و تاوان و شتی خراپە سەرفیەکەن. بۆیە زۆر کەس هەن لە دنیا بە فەقیری ئەژین، بەڵام لە قیامەتە بە دەوڵەمەندی حەشرەکرێن. چێن ئەوانە؟ ئەم کەسانن کەوا بەم شێوەیە ژیان ئەگوزەرێنن. بۆیە خوای رب العالمین ئەفەرمێ فلا تەمیلوا كل المیل، نابێ مەیلی دڵیشمان بەلایەن یەکێکیان بڕوا و بەلایەن ئەوەی تریان نەڕوا و ئەوەی تریان ئیهمال بکرێ. بۆیە هەر کاتێک وامان کرد
خۆشی و ڕاحەتی و ئەمن و ئاسایش باڵە کێشێ بەسەر خێزانەکانمان و بەسەر منداڵەکانمان و ژیانمان. و چوارەم جۆر لە جۆرەکانی عەدالەت و دادپەروەری ئەوەیە کە ئینسان دادپەروەر بێ لە بەینی هەموو مرۆڤەکان بەگشتی. ئەگەر هاتوو تۆ کەسێکی ئەڵێ من خۆ مەسئولێک نیمە و سەرکردەیەک نیمە دادپەروەری بکەم، بەڵام لە ئاستی خۆتەوە ئەتوانی دادپەروەر بی. لەو دوکانی کە ئیشی لێەکەی چەند کەس لە ژێر دەستتدایە، دادپەروەر بە لەوەی کەوا زوڵمیان لێ نەکەی، حەق و مافیان نەخۆی و کارەکەی کە دەیکەن بە پاچی ئەنجامی بدەن و بە پاچیش حەق و مافەکەی خۆیان تەسمیل بکەی. بۆیە لە کاتێک کە ئەبینین بەتایبەت ئەم دیاردەیە زۆر بڵاوە لە وڵاتە، ئێمە باسی خۆمانەکەین. لە کاتێک کە ئەبینین گەنجێکی داماوی یعنی دەستەوەستا و لە هەموو شتێک چاوەڕێی ڕەحمی خوایە کە خوای پەروەردیگار دەرگایەکی ڕەحمەتی خۆی لێ بکاتەوە، ئەسوڕێوە گەڕێ ئیشێکی دەستکەوێ. کاتێک کە ئیشێکی دەست دەکەوێت لەلایەن هاوزمانەکەی خۆی، هاونیشتیمانەکەی خۆی، لە باتی ئەوەی دەستی بگرێ و یارمەتی بدا و نەسیحەتی باشی بکە، هەوڵەدا بیچەوسێنێتەوە. سبحان الله، هەوڵەدا خوێنی بمژێ، هەوڵەدا لەو ماڵ و سەروەت و سامانەی کە خوای پەروەردیگار داویەتی زیاتری کا بە واستەی خوێن و توانا و هەوڵداری ئەو گەنجە موسڵمانە لە کاتێکەوە سەعاتی هیچکردن بە کەمترین سەعات بۆی حیسابەکە. ئەگەر حیساب بکرێتن ئەم حیسابە لەو حکوومەتە و لەو وڵاتە لەوانەیە محکەمە شوێنی بێتن و حیساب و کتابی لەگەڵدا بکرێت. بەڵام ئەمە باسی محکەمەی دنیا ناکەین. ئێمە بۆ موسڵمانین، ئێمە بۆ ئیماندارین و بۆ نوێژەکەین و دەینە مزگەوت. بۆ ئەوە دەین تەنها پێمان بڵێن نوێژکەرە و ئینسانێکی ئیماندارە؟ نەخێر. بۆ ئەوە دەین کە ئەم ئیمان و ئیسلام و نوێژ و تاعاتە لە ژیانماندا ڕەونق بداتەوە و شەوق بداتەوە. ببیندرێتن کاتێکەوە کرێکارەکە لە ژێر دەستا ئیژەکە، بزانێت کە تۆ موسڵمانی، کە تۆ ئینسانێکی بەڕەحم و بەسۆزی کە حەق و مافی ناخۆی. کاتێک کە مناڵەکەت ئەبێنێ کە دەچێ مزگەوت و نوێژەکەی، حەز بکە کە باوکێکی موسڵمان و دینداری کە زوڵمی لێ ناکەی و جیاوازی لە بینی وی و کچەکەت ناکەی. لە کاتێکا کە ئەبینێ کە تۆ زاڵمی و فەرق و جیاوازیان پێەکەی، ئەم ئیسلامەتە لە پێش چاوی ناشیرن ئەبێ. بۆ کەسانێک لەسەر دەستمان موسڵمان نابن لە وڵاتە لەبەر ئەوەی ئەخلاقێکی جوانمان پێشکەش نەکردووە. بۆ ئەوەی کە هەوڵ دەین ئەخلاقێکی جوان پێشکەشکەین، پێویستیمان بەم سیفەتە جوانانەیە. ئازیزان، ئەوە تا پێغەمبەری خوا فەرمی عەلەیهی السەڵات وەسەلام: اتقوا الله واعدلوا بين أولادكم. لەخوا بترسن و عەدالەت و دادپەروەر بن لە بینی منداڵەکانتان. و خوای پەروەردیگارە فەرمێ: يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين أو والأقربين. أفرمي دادپەروەر بن ئەگەر هاتوو لە زەرەری خۆتان و لە زەرەری دایک و باوک و نزیکەکان و خزم و کەسیشتان بشتێتەوە. ئینسان ئەگەر حەق هات ئەبێ بیڵێتن ئەگەر زەرەریش بکاتەیدا. لە ڕواڵەت لەوانەیە زەرەرکەی، بەڵام لە حەقیقەتە براوەی تۆ، لە حەقیقەتە سەرکەوتووی لە ژیانە تۆ بردۆتەوە و ئەو دۆڕاندوویەتی. بۆیە بەڕاستی هەر کاتێک دادپەروەری کردمانە سیفەتی ژیانی خۆمان، ئەبینە خۆشویستراوی رب العالمین. بەنەسی قورئانە فەرمێ: إن الله يحب المقسطين. خوای پەروەردیگار دادپەروەرانی خۆشەوێ، کەواتە هەر کەسێکیش بۆ خۆشویستراوی رب العالمین وەڵڵاهی هەم لە دنیا و هەم لە قیامەتە سەرفرازە بێ و خۆشگوزەرانی ڕووی تێدەکا و هەرچی داوا لە خوا بکا خوای پەروەردیگار پێیەبەخشێ. وخوای رب العالمین لەسەر زاری پێغەمبەرەکەی پێمان ئەڵێوە فەرمێ: إن المقسطين عند الله على منابر من نور. دەفەرمێ ئەوانەی کە دادپەروەرن و دادگایی دەکەنە صفەتی ژیانی خۆیان لە ڕۆژی قیامەتە على منابر من نور،
لسر كوشك وتلارك لسر منبرك لسر فيلايك شوينو جيغايان بولايان للايان رب العالمين بودا اندريتن كأم فيلا وكوشك وتلاره هم نور وروناتشيا كفرمي الذين يعدلون في حكمهم وأهليهم وما ولوا أفرمي أو كسانيكن كدات برورن لا حكم بريالكانيان لمال سروة سامان وجنو من دالكانيان لوانيك ولا جير دستيان دانا خواي پروردگار لا نوری خوی لشوینه چی تایبت و وی آی پی خوای پروردگار دان حسینیت ولا روزی قیامته یا ربی خدای لو انا من حشر بکی یا ربی خدای لو شوینو جگانا شوینو جگاک من بودا بیم بکی کوال روزی قیامته تیدا بحسینوا یا ربی خدای ام صفت جوان و برز بکی بصفاتی دلو درون کان من خمانی پی برازینینوا یا الهی یا رب العالمین لد پارینوا لم کاتو ساتدا لم روجو ساعة مباركة دا كابينين مسلمانان قرأ كرينو برسيا كرينو أمرن لبرسان خواي پروردگار لدى بارينوا دستي ظالمان بشتيني وبشتيان بشتيني يا ربي خدايا أهلي غزو مسلماناني غزلناو مينتيو برسيتيو ناراحتيكي زوردان خواي پروردگار لدى بارينوا رزقاريان بكي وسريان بيخي يا رب العالمين آمين آمين والحمد لله رب العالمين نبهني الله وإياكم عن نومة الغافلين وحشرني وإياكم تحت لواء سيد المرسلين ادعوا الله وأنتم موقنون بالإجابة. الحمد لله الحمد لله ما توفيقي والاعتصامي ولا حولي ولا قوة إلا بالله عليه توكلت وإليه أنيب أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله فصلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله الكريم وطاعته ولزوم أوامره وكثرة مخافته فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله في وفيكم وفي الخلق أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات من أهل السنة والجمعة والجماعات. اللهم من أراد بنا وبالإسلام والمسلمين خيرا فوفقه لكل خير ومن أراد بنا وبالإسلام والمسلمين سوءا أو شرا أو ظلما فأهلكه ودمره وصب الشر على رأسه يا عزيز يا جبار. اللهم ارحم المسلمين في كل مكان يا رب العالمين وخصوصا في غزة يا أكرم الأكرمين. آمين آمين والحمد لله رب العالمين. أقيموا الصلاة يرحمكم الله.